بێ بڕیار بێ قەرارم، شێت و شەیدا بە ئازارم. ڕۆژێ دێ دەمی دەپشکوێ خونچەی گوڵ بە ڕووی بەهاری. باخچەی ڕازاو بە یادگاری نۆشی بکەی نەشئەی دڵداری. داوا لە ئاکۆ شارۆشی شاعیر ئەکەین بفەرموێ بە خوێندنەوەی بەشێک لە شیعرەکانی. فەرموو بە چەپڵەیەک پێشوازی لە شاعیر ئاکۆ شارۆشی ئەکەین. زۆر سپاس. بەخێراتنی ئامادەبوانەکەی زۆر بەخێر بێن سەردیدەمان سەرچاومان یاخوا بەخێر بێن. من بە قەسیدە شێرێک سەبارەت بە ژینگە دەست پێ ئەکەم. داواتان لێ ئەکەم بە هەست لەگەڵ ماڵن. ئەو چەند ساتەی کە شیعر ئەخوێنینەوە زۆر خۆمان مەشغوڵ نەکەین بە شتی تر. ئامادەن؟ ژینەی من ژینەی گەردوونمە، شنەبای هێوری دەروونمە، لانەی ژینی گشت مەردوومە، دەستی دیاری خوا کردوومە. ژینگەی من هەناو ڕووی خاکە، سروشتی دەریا و ئاوی پاکە. فەرشی سەوزی دەشت و دەرە، شاخی لێزەر سپیە تا خوا حەزکا. ژینگەی من گەڵای و دارانەیە کە بەدەم شنەی شەماڵەوە، ژینگەی من گەڵای و دارانەیە کە بەدەم شنەبای شەماڵەوە. بای بای بۆ گوڵەکان ئەکەم مەستن بۆیە باوەشێن عەترەکەم. ژینگەی من دیوەخانی بەر هەیوانێکە نانی حەڵاڵی سفرە خوانێکە تاڤگەی بە خوڕ هەوای سازگارە سەمای داری نێو دارستانێکە. با چیدی خاشاک نەڕێژین. فرمێسک بە ڕووی گەڵادا بۆ جوانی سروشت نەڕێژین تا جوانتر بێ ئاسمان و زەوی با هەردەم نەمام بنێژین. گوڵ و باخ و دار و دەوەن بە دەست مرۆڤەوە چەوساون، ناهێڵن ژوانی گوڵ و هەنگ بگا بە ڕۆژی زەماوەن. بە ناهەق دەدرێ لە بەرۆکیان قردێلێ ڕەشی پرسە و شیوەن، بێ هۆ پەرک و پۆیان دەشکێنرێ، تەمەنی گەشیان لێ دەسەنرێ. بۆنی کزەی ستەمی لێ دێ کوچە و کۆڵانی شار و لادێ. ئەگەر ژینگە نەپارێزین لەگەڵ ژیندا قەت ناسازین. وەک ئەوە وایە خۆمان خنکێنین، هەنگاو نانێین تەنها دەخوازین، بۆ هەڵە تەنها بە گلەی و گازین. ئەگەر ژینگە نەپارێزین پشت و سواری ڕێی هەورازین، وەک کەڕوو و میکرۆب مێش و مەگەز نەزانین، وەک کێرە خازین، وەک دارستانی جەمسەری و کەمەرین. کەللەی بەستووین ئێمەی وەرزی وەرین، زیانی وەک ترشەبارانە مێشکی ترشاو، کوشتەی دەستی شەپۆلین، لامێن لەناوبەر تاوانبارین. جگەرەکەت جگەرەکەت مەخەرە ژێر کەوشت، دە سڕ فڕێ مەدە لە ڕێ و ڕەوشت. خۆڵ و خاشاک کا لەم ناوە، ئەوەی بیڕێژێ بەدناوە، پاک و خاوێنییە پای ڕەوشت، النظافە من الایمان، پاک و خاوێنیت بدە نیشانی، وەک زانای ئەڵمانی دەڵێ، ژینگەیە زانستی ماڵێ، ئیکۆلۆژی بە ژینگە دەڵێ، لە دەستی مەردوم دەناڵێ، ناهاوسەنگی ژینگەی سروشتی. لەبەر هەڵەی ئێجگار چەوتی تا. تا بە ژمارە زیاتر بێ بەنی ئادەم، لەگەڵ شەڕ و جەنگی زۆری دەم نادەم، ژینگە تێک دەدەن بە ناڕەوا، ژەهری کارگە و درزی بەرگە هەوا، وزەی زیادەی پیشەسازی، بەرماوی بەجێماوی ناسازی، کەشی نالەبار لەگەڵ ئابووری و بەشی، دادەبارێنن هەوری پیسی و ڕەشی. زۆر سوپاس. زۆر سوپاس بۆ ئاکۆ شارۆشی شعرە بۆ شعر کەمانەکانی.